سڵاوتان لێبێ هاوڕێ جوانەکانمان، چۆنن؟ باشن ئێوەش؟ ئەمانیش زۆر باشن. ئێوەش باشن؟ کەواتە منیش زۆر باشم. هاوڕێ جوانەکانمان، بەرنامەی گەشت و زانیاری بەردەوامە لە گەشتەکانی خۆی بۆ ئەوەی کە زانیاری زۆر زیاتر وەربگرین لەگەڵ مناڵەکانە. هەر بۆیە ئەمڕۆژ لەگەڵ کۆمەڵێک مناڵی زۆر جوان هاتوین بۆ شوێنێک کە یاریەکە یاریکی زۆر جیاواز و تایبەتە. ئەزانن چی ئەو یاریە؟ پێتان بڵێم؟ پێتان بڵێم؟ یاری چیە ئێوە بیڵێن؟ یاری یاخود وەرزشی گۆڵفە کە ئەم وەرزشە سوودێکی زۆر باشی هەیە بۆ مێشک و جەستەشمان لەگەڵە. ئینجا هاوڕێ جوانەکانم، پێمان خۆشە لەسەر ئەم یاریە کۆمەڵێک زانیاری وەربگرین و سوودەکانی بزانین و یاساکانی بزانین، لەبەرئەوەی من خۆم یەکەم جارمە کە ئەم یاریاکەم. ئێوەش یەکەم جارتانە؟ کەواتە ئێستا با گەشتەکەمان دەست پێ بکەین و شوێنەکە ببینین لەگەڵ ئێوە و لەگەڵ مناڵەکان لە نزیکەوە. وەرن با دەست پێ بکەین، با لێوە بڕۆین. وەرن با بڕۆین سێرکەین. سەیری ئەو یاریانەکەن. ئەمە چیمەنەکەیە، باشە؟ جا ئەمانەیان داناوە ئەم بەردوشتە بۆ ئەوەی کە سنوور دابنێن لە شوێنەکان. جا سێری کەەوە ڕقەمەکانە، ئەوە ڕقم شانزەیە، ئەوە یانزەی لێیە. جوانە، بەدڵتانە؟ هاوڕێ جوانەکانم، مناڵەکان زۆر شوێنەکەیان بەدڵە و پێیان خۆشە یاریەکە دەست پێ بکەین، بەڵام پێم وتن سەرەتا بێ خۆیان بناسێنن بۆی کە ئێوەش بزانن ناویان چییە. چۆنن؟ ناوتان چییە؟ تۆ ناو چییە؟ من ناوم ڕازە. ڕاز، لە پۆلی چەنی؟ لە پۆلی سێ. باشە، پێم بڵێ ڕاست، تۆ پێشتر هاتووی بۆ ئەم شوێنە و یاری گۆڵف کردووە؟ نا. منیش. کەواتە پێکەوە بۆ یەکەم جار یاری گۆڵف تاقیەکەینەوە. باش؟ هەر بژیت. تۆ ناو چییە؟ شاد. شاد، تۆ لە پۆلی چەنی؟ سێ. سێ. باشە شاد، ئێستا لە پشووی هاوینای. پێت خۆشە بەشداری بکەی لە خولەکان کە لە خولی هاوینەیە ئەکرێتەوە، کە وەرزش و میوزیک و وێنە کێشان و چەندین بابەتی تر پێگێت؟ بەڵێ. پێت خۆشە لە چیا بەشداری بکەیت؟ لە یاری تۆپی پێ. یاری تۆپی پێ؟ حەزت لە تۆپی پێیە؟ بەڵێ. ئەی باشی لە وەرزشی تۆپی پێیە؟ بەڵێ. هەر بژیت، زۆر چاکە. کەواتە ئەم ڕۆژ زانیاری زۆر زیاتر وەربگرە لەسەر یاری گۆڵفیش، باش؟ بەڵێ. زۆر باشە. چۆنە نێوە؟ باشن؟ ناو چیە تۆ؟ ناو لیۆیە. لیۆ، لیۆ واتای چییە؟ زانین تۆی زانی؟ بەڵێ. واتای چییە؟ یعنی میسی. واتە میسی؟ هاوڕێ جوانەکانم، ئێوە ئاڵێن لیۆ واتای میسیە یاخود شێرە؟ تۆڵی میسیە؟ باشە میسی، پێم بڵێ ئەمڕۆ هاتووین یاری گۆڵف تاقی بکەینەوە، تۆ یەکەم جارتە؟ بەڵێ. منیش یەکەم جارمە کە یاری گۆڵف تاقیەکەم. هەستەکەم یاریەکی زۆر خۆشە و سوودی زۆری هەیە بۆ جەستەمان، هەروە بۆ مێشکیشمان، چونکە تۆزێک زۆر ئەبێ بە باشی بیرکەیتەوە، وایە؟ کاتە ئامادەی دەستکەین بە گەشتەکەمان و یاریەکە بکەین پێکەوە؟ بەڵێ. با دەست پێ بکەین، بەڵام سەرەتا ئەچمە لای ئەمیش بابزانم ناوی چییە. چۆنی؟ باشم. ناوی چییە تۆ؟ میلا. میلا، میلا حەزت لە چ ڕەنە تۆ؟ پەمەی. پەمەیی؟ بۆچی پەمەی؟ لەبەری جوانە. لەبەری زۆر جوانە. باشە، شتێکم پێ بڵێ ڕەنگی پەمەیی بێ. وەکو بووکێک جلێکی پەمەی پێ. چەند جوانە. تۆ یاریەکەی بە بووک؟ بەڵێ. بەڕاستە؟ یاری چیان پێەکەی؟ وەکو بووکێن. بووکێنە و ماڵە باجێنە و چەند خۆشە ئەو یاریانە. منیشم کردە زانی؟ زۆر باشە، ئەم ڕۆژ یاریکی جیاوازترەکەین بەدەر لە بووک بووکێنە. چۆنی تۆ؟ ناو چییە؟ ئەرین. ئەرین، ئەرین لە پۆلی چەنی؟ دەرچم بۆ هەشت. دەرچووی بۆ هەشت، هەر بژیت. ئەرین، پێم بڵێ تۆ تەمەنت گەورەترە لەمان، تاکو ئێستا ئەم یاریە تاقی کردوتەوە؟ نەخێر. تۆش بە هەمان شێوەی کەم جارتە؟ بەڵێ. ئەی بینیوتە لە ڤیدیۆ و لە یوتوبە؟ بەڵێ. سێرت کردووە؟ بەڵێ. کاتە پێت خۆشە کە ئەمڕۆ هاتی لە گەشتەکەمان بۆ یەکەم جار ئەو یاریە تاقیەکەیتەوە؟ منیش زۆرم پێ خۆشە. با بزانین ئەم هاوڕێی ترمان چیەکەن؟ ئەوە چیەکەن؟ سێری چیەکەن؟ چۆنن؟ ئادەی وەرن ئاوەڕێکم لێبەنەوە. چۆنی؟ باشم. ناو چییە؟ لازیار. لازیار، لازیار لە پۆلی چەنی؟ لە یەک بوون، دەرچم بۆ دوو. هەر بژی، سەرکەوتوو بی. لەگەڵ خوێندنا چۆن بووی؟ باش بووم. ئەی ئێستا لەگەڵم پشویا چۆنی؟ باشم. باشی؟ باشە پێم بڵێ لازیار تۆ ڕۆژانە یاریەکەی؟ بەڵێ. یاری بە چیەکەی؟ یاری بە بەڵێ. تۆ تۆ پێ ناکەی؟ بەڵێ. باشە ئەم ڕۆژ یاری گۆڵفەکەین پێت خۆشە؟ بەڵێ. هەر بژیت. تۆ ناو چییە؟ میر. میر میر تۆ لە پۆلی چەنی؟ دەرەچم بۆ سێ. دەرەچی بۆ سێ زۆر باشە. دەرچووی بۆ سێ. هەر بژی سەرکەوتوبی. کاتە ئەمڕۆ دەست ئەکەین سەرەتا گەشتەکەمان بۆی کە بزانین یاساکانی چییە ئەم یاریە سوودی چیە بۆ جەستەمان باشە؟ باشە. دەست پێ بکەین؟ بەڵێ. کاتە ئێستا با بڕۆین بۆ لای مامۆستایەکی شارەزای ئەم وەرزشە بۆ ئەوەی کە زانیاریمان باتێ لەگەڵمانا بن. سڵاو لێبێ مامۆستا چۆنی؟ سڵاو لێبێ ئێوەش بەخێر بێن. زۆر سپاس خۆو بناسێنی. من ناوم نێچیرە مامۆستام لە یاری گۆڵف. خۆشحاڵین مامۆستا. زۆر زۆر سپاس. کەواتە با یەکسەر دەست پێ بکەین بە یاساکانی یاری گۆڵف چونکە لەگەڵ مناڵەکان باسی ئەم یاریەمان کرد پێمان خۆش بوو یاساکانی بزانین چونکە ئێمە کەسمان پێشتر ئەم یاریەمان نەکردووە. ڕاستەکەی بە خۆشمانەوە تەمان بۆ ئێمەش تازە بوو. با سەرەتا بزانین گۆڵف چییە؟ گۆڵف بەشێکی ئەم mini golf بەشێکی بچووکراوە یاری گۆڵفە کە پێکهاتووە لە 18 zone لە zone ی یەکەمەوە دەست پێکا و بۆ zone ی 18 تەواو بێ. تاوان باسی zone ەکانەکەین 18 zone ە 18 zone ی جیاواز بە دیزاینی جیاواز و بەربەستی جیاوازیان بۆ دانراوە بۆی لە یەکتری نەچن و لە دواییشە بە کۆکردنەوەی خاڵەکان براوە دەستنیشان ئەکرێت. ئینجا ئەو شێوازی کە لە لای ئێمە ڕێگە پێدراوە ئەو خاڵانەمان نووسیوە داواکەین ئەو کەسی کە یاری ئەک پابند بێ ئەم خاڵانە بێ بۆ ئەوەی کێبڕکێیەکی خۆش لە نێوانیانە هەبێ یەکێک یەکێک لەوانە ئەوەیە لە چوار یاریزان زیاتر لە zone ێک یاری نەکە. ئەگەر کەمتر بن ئاساییە بەڵام زیاتر نەبن. zone ێک واتە ئەم بەشە ئیسە zone ێکە مناڵەکان. ئەمە zone ێکە بە ژمارە لێشی نووسراوە 18 zone هەمووی یەکی ژمارەی خۆی پێوەیە. دواتر کە لە zone ێک ئەنجامەکە وەرئەگیرێ دواتر یەکسەر ئەچنە zone ێکیکەوە ینی ئەبێ هەموو ساحەکە هەمووی تەواوکەن هەر 18 zone ەکە تەواوکەن ئینجا براوە دۆڕاو دەستنیشانەکرێت. ئەگەر لە کاتی یاریکردنیشا تۆپەکە تووشی بەربەستێک هات ڕێگە پێدراوە 10 سانتیم لە بەربەستەکە دووری خەیتەوە و بۆی ئامادە بێ بۆ لێدانێکی کە. زۆر ئیتر هەر یەکێک لەوانەیە. باشە مامۆستا تۆ وتت ئەمە بچووکراوەی یاری گۆڵفە. ئەی گەورەکەی چۆناییە؟ یاری گۆڵف ئەوەیە کە هەمومان بینیمانە پێویستی بە ساحەیەکی زۆر زۆر گەورە هەیە مەسافە لە باخێکی گەورە. بەڵێ بەڵێ بەڵام ئەوە بچووکە و لە شوێنێکی ئاوا بچووکیش ئاکرێت. خۆشیەکەشی ئەوەیە تۆ لە ناو قاعەیەکی داخراوانی لەگەڵ سروشتای لە ناو جەوێکی سروشتیای هەوای تەبیعی هەڵمژی. ڕاستە. و جیاوازی هەیە لە بینی کچ و کوڕە؟ نا هیچ جیاوازیەک نییە. کەواتە یاساکان یەکسانە. بۆ هەموو یەکسانە. ئەسڵەن ئەم یاریە خۆی family یە بە خێزان ئەکرێ لەگەڵ هاوڕێکانە لەگەڵ خێزان هەمویان لێرەی. کاتە پێمان خۆشە دەست پێ بکەین بەم یاریە و پێمان بڵێ چۆن تۆپەکە لە کوادانین چۆن ئەبێ دەست پێ بکەین. زۆر باشە با دەست پێ بکەین و لە کاتی یاریکردنەکە زۆر پێتان ئەڵێین. با یەکێکیان بێت. هەر یەکی و یەکێکی بەمێ مامۆستا. ئەرە وەڵا با پێیان بێت. زۆر باشە. بەس با یەکێکیان بێت ئەوەی کە ئێڵێن لەسەری بیکاتەوە حەزەکەی تۆ وەرە. بەس ئەم zone ەیان ئەم zone ەیان zone ی هەژدەیە بۆچی لە یەکەمەوە دەست پێ نەکەین یا هەر لێرەوە دەست پێ بکەین؟ zone ی هەژدەیە مناڵەکان ئەم zone ە zone ی هەژدەیە واتە zone ی کۆتاییە. کەواتە با لە یەکەمەوە دەست پێ با لە یەکەمەوە دەست پێ بکەین لەسەرەوەیە. مامۆستا zone ی 18 بە ئاڵاکەیە ئەناسرێتەوە ئاڵایکی سپیتان داناوە و ڕقم هەژدەی تایە. بەڵێ بەڵێ ئەوەیە و لە پێشیشەوە گەر ببینی بە دارەکەوە هەر ژمارەیان پێوەیە. بەڵێ. کێ داری پێ نییە با لێرە هەڵ. ئەمەش کۆمەڵە داری ترە کێ پێ نییە؟ باشە. و خۆشم. خۆشم ئەمەش تۆپیان بۆ هێنی. زۆر باش. من زۆر دڵخۆشم ئێستا یاری گۆڵفەکەین ئێوەش؟ وەکو ئەبینن ئەلێرەیە هەر دانەیەکیان ژمارەی پێوەیە. ئەم وەرەقەمان ئەم وەرەقەمان حاضر کردووە ناوی یاریزانەکانی لەسرە چوار یاریزان یان کەمتر بێت لێرە point ەکانی ئەنووسی لە هەر zone ێک بە چەند جار هەوڵدان کردوتە دواتر هەمووان کۆکەیتەوە بۆ براوە دۆڕاوە. دەست خۆش کەواتە مناڵەکان ئێمە کە تۆپەکە هەڵین بزانین بە چەند جار ئەیکەنە ناو خاڵی یەکەمەوە. هەیە بە چوار واتە چوار خاڵی بۆ حسابەکرێ هەیە بە یەک یەک خاڵی بۆ حسابەکرێ ئەوەی لە کۆتاییە کەمترین خاڵی هەبوو براوا بێ وایە؟ بەڵێ بەڵێ وایە. ئەوەشمان بیر نەچێ شەش ینی باشترین هەوڵدان لە هەر zone ێکە دوو محاولەیە بە گشتی و خراپترینیشی شەش شەش محاولە ینی لە شەش جار زیاتر حساب ناکرێت یەک کەسێکە کە هیچ نەکە هەر شەش جاری بۆ حساب زۆر چاکە کاتە با دەست پێ بکەین سەرەتا خۆت پێمان بڵێ کە ئەبێ چی بکەین داری خۆی هەیە. تۆپەکە لێرە دانین وەرە گوڵە جوان بە هەر لەسەر تۆ بیکەین وەرە وەرە ئاوا قاچێکە خۆت مامۆستا بێ قاچ چۆن دانی با تۆپەکان لێرە دانێم ئەبێ قاچمان کەینەوە قاچ ئەوە نە بەقەر شانە کراوە بێ بەقەدەر شانە قاچێکی لێرە قاچێکیشی لێرە تۆپەکە با لە ناوەڕاستا بێ باشە اینجا بەم شێوازە ئاوا باشە تۆ حەز لە ئەمانە بیرم نەچێ ئەوەشمان بیر نەچێ ئەمانە ڕاست و چەپیان هەیە بەڵێ بەپێی کەسەکە داری ڕاست و چەپیان هەیە ئێستا تۆ بەو شێوەیە حەزەکەی یا حەزەکەی دارەکە و بیتە ئێرەوە شوێنەکەی منەوە ئاوا بیکەیت. کەواتە بێ بەپێی ئەم دەمە هەڵی بەی مامۆستا ڕەساسێکە؟ نانا بێرە ئەیکەیت. بە ڕەشەکەیان. بەڵێ ئێستا ئەمانە ئێستا ئەمانە ئەمە هەمووی هەردووکی چەپە ئەگەر حەزکا بە ڕاست بیکە ئەتوانی بەمە بیکەیت یتە ئێرەوە حەز لێ بە ڕاست بیکە یا بە چەپ okay بە چەپ بیکە باشە ئەبەم شێوازە دارەکە بگرە باشە ئاوا تۆزێک پشتی بنوشتێنەرەوە مناڵەکان بەم شێوازە دێ جا سەیری ئەو شوێنە بکە کە ئەتەوێ بۆی هەڵڵی باشە ئێستا ئەو دارە بینی ئەبێ بە ژێر دارەکەیا بڕوات باشە با من یەکجار بۆ بکەم بە بەرچاوتەوە باشە سێکە گرنگەوەیە گوڵە جوانەکان ئاوا قاچی بەقەدەر شانی خۆت ئەەکەیتەوە نە زۆر نەکەم باشە تۆپەکە لە ناوەڕاستە ئەبەم شێوەیە گرتوتە سەیری ئەو شوێناکەی کە تۆپەکەی بۆ هەڵی دواتر سەیری تۆپەکە ئەکەیتەوە اینجا هەڵیت. زۆر باشە دەست خۆش مامۆستا. اینجا شەرتیش نییە بە یەک جار بیکەی یعنی وەکو پێم وتی باشترین محاولە ئەوەیە بە دوو جار هەر zone ێک تەواو بکەیت باشە ئێستا جاری یەکەم نزیکی کەرەوە بۆی جاری دووەم بیکەیتە ناویەوە باشە سە ئەمەیکەینەوە باشە مامۆستا پرسیارێک هەیە کە ئەم یاریاکە یاخود هەڵەیە لەگەڵیشیا جەستەی ئەجوڵێنێت. نابێت نابێت جەستە هیچ بجوڵێنی بەس دەست. کاتە نابێت پێشکەیتەوە بەم شێوازە. ئەوە ئەوە لە یاری گۆڵفە گەورەکانە بەڵێ بەڵێ گەورەکەیە کە وتمان بەڵام بۆ ئەم چووکە هەر ئەوەنە پێویستە. هەر ئەوەنە زۆر باشە. لیۆ تۆ خۆت تۆپەکەت هێنایەوە حەزەکەی تۆرە. لە تۆپەکە بە بزانین ئەتوانی ئەبێ بە پێچەوانەوە بۆ دیارە بەم شێوە حەزی لێتی ئەم داریان بگرم باشە باش وەرە ئافرین لێ ئاوا بیکە ببینن ئەها دەستان دەستێکتان ئاوا دەستێکتان ئاوا باشە بەڵێ ئاسانە سەیریکە سەیریکە ئەی بژیت ئافرین لیۆ زۆر باش بووی. قاچێک بکەرە ئێرە باشە قاچێکیشیان بکەرە ئێرە ئا سێریکەن دەسێ بەو شێوەیە تەواو جا سێکە ئاوا بیگرە جا ئاوا لیبە دێ یاڵا بەیەکەوەی کەین لاری مەکەرەوە باشە تۆ بەس سریکە ئافەرین کاتە با بڕۆینە zone ێکی تر مامۆستا جیاوازی ئەم zone ە لەگەڵ zone ەکەی تر چییە؟ وەکو پێم وتی ئەو بەربەستانەیە ئێمە خۆمان دامان ناوە لە وڵاتێک بۆ وڵاتێکی کە و لە شوێنێک بۆ شوێنێکی کە ئەگۆڕێ ئێستا گەر سێری ئەم zone ەیان کەی مەسەلەن بەو شێوەیە بەربەستمان بۆ دروست کردووە بەڵام ئەگەر سێری ئەوی کەیان کەی بەدار کراوە و مەجالەکەشی کەمترە. کەمترە. بەڵێ. ڕاستە. باشە ئەی سوودی چییە بۆ ئێمە و بۆ مناڵەکان ئەم وەرزشە؟ زیاتر یاریەکی فکریە و لەگەڵیشیا یاریەکی پێشبڕکێیە تۆ هەوڵی بیبەیتەوە ئەو دوو هینەی هەیە. کەواتە وامان لێکات کە بیرکەینەوە زۆر بە باشی. بێکۆ یاریەکە لە کام لاوە بیکەیت؟ لەم لاوە تۆ بی ئەتەوێ بیکەیت؟ ئەتوانین بەمە بکەیت. ئێستا دانێکی کێنین بۆ تۆ. تۆ توانی لێرە زۆر بیکەیت. چاک. ئەگەر حەزت لێ بێت ئاوا. مامۆستا ئەم یاریە چەندێک کاتی پێویستە؟ ئەم یاریە وەڵا کاتی بۆ نییە. کاتی بۆ نییە. کاتی بۆ نییە لەوەیە تۆ بێ هەر 18 zone ەکە تەواوکەی ئیتر هەیە پەلە ناکا بە ئیسراحەت و بە هێواشی ئەیکا ئێمەش هیچ کاتێکمان بۆ دیاری نەکردوون. زۆر چاک. دار و تۆپەکەیان ئینێ لەگەڵ ئەو وەرەقەیە خاڵەکە بۆ خۆیان بنووسن بە جەوێکی ئیسراحەتی خۆیان یاریەکە تەواوەکەن. زۆر باشە کەواتە با ئێمە لەگەڵ مناڵەکان تەواوکەری یاریەکەی خۆمان بکەین. مناڵەکان یاریەکەتان پێ چۆن بوو؟ خۆش بوو؟ فێری یاریەکە بوون ئێستا؟ ئەزانن کە چۆن ئەبێ دەستکەکە بگرن؟ تۆپەکە ئەزانن چۆن ئەبێت دابنێن؟ خاڵی سەرەتا و کۆتایی ئەزانن؟ خۆش بوو؟ هەر بژین. باشە مامۆستا لە تەمەنی چەنەوە مناڵەکان ئەتوانن بەشداری ئەم یارییە بکەن؟ لەبەرئەوەی ئەمە یاریەکی فکریە زۆر پەیوەندی بە تەمەنەوە نییە بەڵام پەیوەندی بەوەیە ئەو مناڵە لە چەند ساڵی ئەگاتە ئەوەی کە بتوانێت ئەم دارە بگرێت و قوتێکی کەمی هەبێ بۆی بتوانێت لە دارەکە بە عادەتەن تقریبا نەستەکەم لە 6 ساڵی ئەوانە گونجاو بێ. گونجاو بێ کاتێک کە ماسولکەکانی بەهێزە بێ ئەو کاتە ئەتوانێ تواناکانی خۆی زیاتر پیشان با لەم یاریەیە. مناڵەکان پێتان خۆش بوو کە گەشتی ئەمڕۆمان یاری گۆڵف بوو؟ باشە کەواتە مامۆستا تۆ چیت لە کۆتایی چیت هەیە بۆ مناڵەکان یاخود بۆ ئەوانی کە ئەم یارییان نەکردووە پێویستە کە تاقی بکەنەوە ئەم یاریەش بە هەمان شێوەی یاریەکانی تر؟ بەڵێ بە دڵنیاییەوە وەکو وتمان ئەمە یاریەکی فکریە بۆ مناڵەکان زۆر زۆر باشەوە دوورەکەونەوە لە ئایپاد و لە چی و لە چی لەم جەوەی هاوینەیە ئەتوانن ئێواران کە هەتاو نامێنێ جەوێکی خۆش لە ناو سروشتێکی ئاوا خۆشە لەگەڵ خێزانی خۆیانە ئەتوان بێن یاریکی خۆشە بۆ خۆیان تاقیکەنەوە. ڕاستە مناڵەکان ئێوە لە کۆتایە چیتان هەیە؟ دڵخۆش بوون؟ هەر بەڵێ کاتە منیش لە کۆتاییە زۆر سپاس بۆ تۆ کە زانیارەکانت بە مناڵەکان و بە منیش بەخشی ئەمڕۆ بە هیواین کە گەشتێکی پڕ زانیاریمان کردبێ بۆ ئێوەش و زۆر سپاسی ڕەنگەلەری شەکەین کە کۆمەڵێک دیاری زۆر جوانی بۆ ئێوە ئامادە کردووە ئێستا منیش ژیان نەمێت تا گەشتێکی تر و کۆمەڵی زانیاری تر بەخواتان سپێرین و خواتان لەگەڵ.